لە چوارچێوەی ئامادەکارییەکان بۆ کۆنگرەی چوارەمی کۆمەڵی ئیسلامیی کوردستان، لێژنەی باڵای ئامادەکاری کۆنگرە لە ناحیەی خەلیفان کۆبوونەوەی گشتی بۆ هەردوو ئەنجوومەنی خەلیفانی خوشکان و برایان و ئەنجوومەنی هەریری کۆمەڵی ئیسلامی سازکرد بۆ هەڵبژاردنی ئەندامانی کۆنفرانسە ناوچەییەکان. ئێمە وەکو لیژنەی ئامادەکاری کۆنگرە بەردەوامین لە ئەنجامدانی ئەو بەرنامەیەی کە دامانناوە. ئێمە دەزانین تا ئەنجامدانی کۆنگرە، کۆنگرە بە سێ قۆناغدا تێدەپەڕێت، قۆناغی یەکەمیان ئەنجامدانی کۆبوونەوەی گشتییە، دواتر کۆنفرانسی ناوچەیی ئینجا بەستنی کۆنگرە ئەنجام دەدرێتن. سوپاس بۆ خوای گەورە تاکو ئێستاکە لیژنە توانیوێتی شەش مەڵبەند بە کۆتا بینێت لە ڕووی ئەنجامدانی کۆبوونەوە گشتەکانیان. ئەمڕۆ ئێمە خەریکین خەریکی هاتوینەتە سنووری مەڵبەندی هەشتی سۆران و ئێستاش لە ئەنجومەنی خەلیفان و ئەنجومەنی هەریر کۆبوونەوە گشتەکانمان زۆر زۆر بە سەرکەوتوویی ئەنجامدا کە سوپاس بۆ خوای گەورە پێشوازیەکی باش لەلایەن ئەندامانەوە هەبوو بۆ ئامادەبوونیان لە کۆبوونەوە گشتەکان. بە ناوی خوای گەورە و میهرەبان، ئێمە ئەمڕۆ لە ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی وەکو ئەنجومەنی حەریری کۆمەڵی ئیسلامی هەستاین بە سازدانی کۆنفرانسە مەحەلیەکان بۆ ئەنجامدانی کۆنگرەی چوارەمی کۆمەڵی ئیسلامی خۆمان ئامادە کردووە و ئومێدێکی زۆرشمان بە کۆمەڵی ئیسلامیەوە کە کۆمەڵی ئیسلامی ئەمڕۆ ڕەقەمێکی گەورەیە لە ساحەی سیاسی کوردستان خەڵک چاوەڕێی متمانەی زۆری لێوە. کۆمەڵی ئیسلامی یەکە لە حیزبە ئیسلامیانەی کەوا جێی ئومێدی موسڵمانانە بەڕاستی جێگای ئومێدی موسڵمانانە ان شاء اللە داواکەین لە خوای گەورە کە پشت و پەنا بێ بۆ سەرخستنی ئەو کۆنگرەیە و. ئەندامانی کۆمەڵی ئیسلامی بە گوڕوتینەوە بەشدارن لە کۆنفرانسە ناوچەییەکان و پشتیوانی خۆیان بۆ سەرخستنی کۆمەڵی ئیسلامی دووپات دەکەنەوە و ئومێدیان بە بەرەوپێشبردنی زیاتری کۆمەڵی ئیسلامی هەیە لە کۆنگرەی چوار و خۆشیان پشتیوانی تەواوی کۆمەڵی ئیسلامین. بەناوی خوای گەورە میهرەبان، ئێمە وەکو ئەنجومەنی خەلیفان، ئەنجومەنی هەریر و ئەنجومەنی خوشکانی خەلیفان، ئەمڕۆش وەکو گشت مەڵبەندەکان بە گەرموگوڕیەوە بەشداریمان کرد لە کۆنفراسی ناوچەی بۆ بەرەوپێشبردنی کۆنگرەی چوارەمی کۆمەڵ ئیسلامی. خۆشبەختانە خوشکان و برایان بە گەرموگوڕی بەشداریان کرد لەم پرۆسەیەوە. لێرەوە دەستخۆشیان لێکەین، خوای گەورە پاداشتیان داتەوە بە گەرموگوڕی بەشداریان کرد. وەلێ هیوادارین ئەم کۆنگرەیە بیتە کۆنگرەیەکی نموونەیی و کۆنگرەیەکی سەرکەوتوو لۆ بەرەوپێشچوونی کاری ئیسلامی، بەرەوپێشچوونی کۆمەڵی ئیسلامییەوە. ئێمە ئەمڕۆ وەکو ئەنجومەنی خوشکانی خەلیفان بەشداریمان کرد لە کۆنفرانسە ناوچەییەکان کەوا ئامادەکاری دەکرێت بۆ کۆنگرەی کۆمەڵی ئیسلامی کوردستان لە کەشوهەوایەکی ئازاددا بەشداریمان کرد ئێمە ئومێدێکی زۆرمان بە کۆمەڵی ئیسلامیە کەوا گۆڕانکاریەکی باش بکرێت. کۆبوونەوە گشتییەکان یەکەم هەنگاوی بەرەو کۆنگرەیە و تیایدا ئەندامانی کۆنفرانس هەڵدەبژێردرێن و دواتر لەنێو ئەندامانی کۆنفرانس ئەندامانی کۆنگرە هەڵدەبژێردرێن. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی خەلیفان.